هاولاتیانی پارێزگای هەڵەبجە بێهیوان لە بەڵێنی بەرپرسان، چونکە پێشتر ئەزموونی بەڵێنە بێکردارەکانی بەرپرسانی هەرێم و بەغدایان بینی و وەک خۆیان دەڵێن. ناوی پارێزگا بۆ هەڵەبجە تەنها لەسەر کاغەز ماوەتەوە. دوای پارێزگای سلێمانی سەرۆک کۆماری عێراق سەردانی هەڵەبجەی کرد. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا باسی کێشەکانی ئەو پارێزگایی کرد و چارەسەر نەبوونیشی بۆ حکومەتی هەرێم و بەغدا گەڕاندەوە. بە پشتیوانی ئێوە ئیشەڵا لە خزمەتتانە ئەبین، هەڵەبجە تەنها و تەنها وێرانکاری و تەنها و تەنها هێمای شەهید و کارەساد نەبێ، بەڵکە هەڵەبجە هێمای ئاوەدانی و بوژانەوە و خۆشگوزەرانی بێ، وەکو چۆن لە ساڵانێکە هەڵەبجەی ڕۆشنبیر و هەڵەبجەی جوان و هەڵەبجەی ئەدەب و شیعر و داهێنان پێگە جوانەکەی کوردستان و بگرە ڕۆژهەڵاتی ناوەڕاست. بەرپرسانی ئەو پارێزگای هیچ ئومێدێکیان بە بەڵێنەکان نییە، چونکە پیان وایە بەڵێنی بێ پلان هیچی لێ سەوز نابێت. وەک سەرۆکی کۆمەڵەی قوربانیانێکی میاباران دەڵێت بەڵێن بە کردارەوە گرنگی خۆی هەیە بۆ هەڵەبجە، چونکە خەرمانێک لە بەڵێن هەیە و شارەکە هەر وێرانە. ئەوە تەقدیرێکە بۆ قوربانیەکانی ئەم شارە. دیارە ئەم شارە ئەوانش کە شەهیدیان نەداوە، ماڵیان وێران بووە. بۆی بەتەوقعی ئەمە هەستکردنە و ناوهێنانی هەڵەبجە بە هەزار جار و بە بێکردار، ئەگەر ئەو کارانە ئەنجام بدێت لەوانەیە خەڵکی هەڵەبجە بەگشتی دڵخۆش بێ و ببێتە بنەمایەک بۆ زیاتر ئاوادانکردنەوەی سنوورەکە. بۆچوونی هاوڵاتیانیش وایە هیچ گۆڕانکاریەک لە سیمای شارەکان بەدی ناکرێت، کە ئەوان چاوەڕوانیان دەکردوای بوون بە پارێزگا، هەم لە ئازبرینەکەی و هەم لە ئازبوون بە پارێزگا خزمەتی هەڵەبجە و هەڵەبجەیەکان بکرێت. وەک دەڵێن ئەوەی تەنها لە دوای بوون بە بڕیاری پارێزگا بوون زیادی کردووە بەڵێنە بێکردارەکانە. وەڵا لە ماوەی ئەم سێ ساڵە هەڵەبجە پێم وایە هیچی بۆ نەکرابێت. ئیسا بەخوا حیجی بۆ نەکرێتەکەگە مام وەڵی ئێوەتانە خۆت بە بەچاوی خۆی بینەوە شارەکەی شێک نییە کە بڵین دروست کرابێت. تا ئێستا لەوەتی بڕیادرا بە پارێزگابوونی هەڵەبجە، تا ئێستا هیچی جوان نەکراوە کە پێوە دیار بێت. سەردانی سەرۆک کۆمار بۆ هەڵەبجە ژمارەی بەڵێنەکانی بۆ باشکردنی دۆخی ئەو پارێزگایە لای هاوڵاتیان زیاد کرد. ئەوان جارێکی تر چاوەڕوانیەکانیان بۆ جێبەجێکردنی بەڵێنەکان دەست بێدەکاتەوە، بەڵام ئەزموونێکی تاڵیشیان لەگەڵ بەڵێنە بێکردارەکاندا هەیە و ئومێدێکی زۆریشیان بە بەڵێنە تازەکان هەڵناچنن. چۆمان عوسمان کێنێن، هەڵەبجە.